خوای گەورە بینەرانی بەرنامەی ئارێزە سڵاوی خوای گەورەتان دەبێت لە ئەڵقەیەکی نوێی برنامەکەتاندا دێنە وڵاتان. ئەڵقەی ئەمجاری بەرنامەکە باس لە بابەتێکی گرنگوە خۆڕەوشت و ئاکارێکی جوان باس دەکەین کە ئەویش ڕازگۆییە کە یەکێکە لە سیفاتە بەرز و پیرۆزەکان و یەکێکە لەو ئاکارانی کە هەم لە ڕووی دینیەوە واجبێکی شەرعیە پابەند بین پێوەی هەم لە ڕووی خۆڕەوشت و لایانی کۆمەڵایەتی شێوە گرنگێکی تایبەتی هەیە بۆ تاگوە بۆ کۆمەڵگا لە مامەڵەکردنمان لەگەڵ خۆمان لە بینی خۆمان و خوای پەروەردگارە لەگەڵ کۆمەڵگادا زۆر گرنگە تاکان ڕازگۆ بن و دوور بن لە درۆ. یەکێکە لە پێویستیەکانی ژیان لە کۆمەڵگادا و تایبەتمەندی بە تاک دەبەخشێت کە هەر کاتێک پابەند بێ بە ڕازگۆییەوە هەمووان متمانەی پێەکەن و ئەو کەسانەی کە دوورن لە ڕازگۆییەوە هیچ کەس ناتوانێت لەگەڵیانە با بڵێن مامەڵە بکات بە شێوەیەکی تەندروست. دیارە سەرەتای بەرنامەکە پێمان خۆشە بچینە لای ریپۆرتاجێک کە ئامادەکراوە دواتر دێنە وڵاتان بۆ تەواوکردنی بابەتەکە. بەڵێ، ڕازگۆیی زۆر گرنگای بۆ ئینسانەکان. ئەگە بکرێت ئەم کە هەمومان ڕازگۆی لەگەڵ یەکترا سەراحەتی هەیە بۆ کەسە بگەێنرێ. نەمانی ڕازگۆی چی لە کۆمەڵگاکات؟ نەمانی ڕازگۆی کۆمەلگا ڕوخێنێت، بتمانە لای کەسەکان نایڵێت. ئەگە کەسێ بۆ مەڵکەی ڕازگۆ نەبێت یانی لەگەڵ ڕازگۆ نەبوو بێت هەرگیز جایتر متمانی پێ ناکەم. ڕازگۆی بنەمای ئاساسی هەموو مرۆڤێک. ئەگەر ئینسان هات سەر زەوی لەسەر چی دروستە بێت؟ لەسەر ڕازگۆی، لەسەر بنەمای ئینسان کە دروستە بێت لەسەر ڕازگۆی هیچکی نییە. ئەوە تێبینی ئەمڕۆ ڕۆژگاری ئەمڕۆی ئێمە لەسەر ڕازگۆی ماوە نەخێر. ببینە لەو بازارە چی ڕۆدا، ڕۆژانە بە ئەنواع و ئەشکاڵ فەزاعەت لە وڵاتی ئێمە دروست بووە. هەکە ناتوانێت ڕازگۆ بێت لەگەڵ ما لێ ئەڕەنجە ئەڕوخێت بێ بمان.